ئەوە چی ئەکەیت چی ئەکەیت؟ چی ئەکەم ماست دەخۆم. ئەوە تۆ قاپە دەست نەکەوتووە؟ بۆ عەیبی چییە؟ ئەی بۆ پلاستیک؟ خۆ هەر نەمخوارد. چییەتی پلاستیک؟ مەیخۆ. بۆچی؟ ئەمە پلاستیکە. ئێ؟ قاپی ترت دەست نەکەوت؟ شووشەت دەست نەکەوت؟ وەڵا هەر وەم دەست کەوت ناوەڵا. بۆ پلاستیک خراپە؟ پەرداخەکەشی هەر وایە. هەر پلاستیکە ڕۆڵە. جا لیندا خۆ ئەوەی تۆش. چای گەرمی تایە و کارلێکە کات و. وەڵا جا لیندا ئەوەی تۆش هەر پلاستیکە و. وەڵا ئیتر. بەس نا ڕاست دەکەی. بە گاڵتە نایەنە ناوە نەفرەتی ڕەش. جا سڵاوتان لێبێ ئازیزان. ئەمەی کە بینیتان ئەمە بۆ ئەوەی کە لە بابەتی پلاستیک تێبگەین ئەم بابەتانی کە لەبەر دەست ئێمایە بڕوا ناکەم ماڵ هەبێ بەکاری نێنێ بەگشتی هەمومان بەکاریێنین و ئەگەر ژەمێنا دوانوسیانیش بەکارێنین لە ماڵەکانمان. جا بە نەفرەتی ڕەش ناسراوە بۆ تەندروستی زۆر خراپە هەمووشمان بەکارێنین وەکو ڕاسان وتیت. کەسمان لێی بێبەری نین و چەناها توێژینەوەش هەیە لەسەری کە خراپە. ڕاستە. جا یەکێ لەوانە وابزانم بابەتی نەخۆشیەکانی دڵە وانە؟ بەڵێ نەخۆشیەکانی دڵ هەواڵێکمان ئامادە کردووە سەبارەت بە نەخۆشیەکانی دڵ کە کاریگەری ڕاستەوخۆی هەیە بۆ خراپبوونی نەخۆشیەکانی دڵ بە تایبەت لە کوردستانە نەخۆشیەکانی دڵ زۆر زۆر بڵاوە ئینجا لەگەڵ یا کاریگەری لەسەر پلاستیکیش هەیە ئیتر هەواڵەکەمان ئامادە کردووە کە باس لە مادە پلاستیکیەکان ئەکات کە کاریگەری هەیە لەسەر نەخۆشیەکانی دڵ. بێگومان. جا با بچینە لای هەواڵەکە بەڕێزان. وردە پلاستیکیەکان مەترسی توشبوون بە نەخۆشەکانی دڵ زیاد دەکەن. توێژینەوەیەکی نوێی زانکۆی کالیفۆرنیا لە ئەمریکا ئاشکرای دەکات، بەرکەوتنی بەردەوام لەگەڵ وردیلە پلاستیکەکان و هاتنە ناوەوەیان بۆ ناو سوڕی خوێنی مرۆڤ دەبێتە هۆی لاوازبوونی لوولەکانی خوێن و هانی پرۆسەی کەڵەکەبوونی چەوری و گیرانی خوێنبەرەکانی دڵ دەدات، بەتایبەتیش لە پیاواندا. توێژینەوەکە لەسەر مشک ئەنجامدراوە و دەریخستووە، ئەو مشکە نێرانەی بەردەوام خۆراک و ئاوی خواردنەوەیان بڕێکی زۆر وردیلە پلاستیکان لەخۆگرتووە، ئەگەری تووشبوونیان بە کەڵەکەبوونی چەوری لە خوێنبەرەکانی دڵا 63% زیاترە. ئەمەش لە کاتێکا کە وردیلە پلاستیکییەکان کاریگەرییەکی ئەوتۆیان لەسەر مشکە مێیەکان نەبووە. پڕۆفیسۆر چانگ چینگ ژوۆ، سەرپەرشتیاری توێژینەوەکەیە و دەڵێت، هەرچەندە میکانیزمی پشت ئەم پەیوەندییە بە تەواوەتی زانراو نییە، بەڵام جیاوازی هۆرمۆنەکان لە ژنان و پیاواندا پەیوەندییەکی ڕاستەوخۆی بە جیاوازی نێوان کاریگەری وردیلە پلاستیکەکان لەسەر ڕەگەزە جیاوازەکان هەیە، لە داهاتوودا زیاتری لەبارەوە دەزانین. زۆر باشە لیندا جا دوێنێ پێم وابێ بابەتێکتان باس کرد بابەتی مشکە داماوەکە باشە ئەرێ وە چییە بۆ دایم هەرچی تاقیکردنەوەی لەسەر مشکە کرێ؟ خۆی دوێنێش باسم کرد زۆربوونی خێرایە ئینجا هێڵنجدانی نییە کاتێک کە دەرمانی بۆ ئەکەیت واتە ئاسان دەرمانەکە وەرەگرێ. بەڵێ بەڵێ لەبەرەوە زیاتر مشک و جرج بەکار ئەهێنن. بەڵێ جا لیندا جگە لە مشک ئاژەڵێکی تریش هاتە ناو ناوانەوە ئەویش کیسەڵ جا ئازیزان کیسەڵ یەکێکە لەو ئاژەڵانەی کە ئەگەر لێی بگەڕێیت و لە ژینگەی گونجاوی خۆیا بێ هەیانە هەتا 200 ساڵ و 300 ساڵیش ئەژی واتە تەمەنیان زۆر درێژە بەڵام بڕوانە ئەم پاشماوەی بابەتە پلاستیکیانە کە ئێمە زۆر جار بەکەم سەیریان ئەکەین تەنانەت کاریگەری لە کیسەڵی داماویش کردووە لە 20 کیسەڵ دانەیەکیان ئەمرێ بە هۆکاری ئەوەی کە پاشماوەی پلاستیک لە ئاو و لە خۆراکەکانیانە زۆرە جا هەواڵێکمان ئامادەیە سەبارەت بەمە لە هەر 20 کیسەڵێکی دەریاییدا یەکێکیان بەهۆی خواردنی وردیلە پلاستیکیەکانەوە مردارەبێتەوە. توێژینەوەیەک کە لەلایەن زانایانی ڕێکخراوی پاراستنی ئۆقیانووسەوە لە ئەمریکا ئەنجامدراوە، دەریدەخا ئاژەڵە دەریاییەکان لە مەترسییەکی گەورەی وردیلە پلاستیکەکانان، کە بەهۆی کەڵەکەبوونی پاشەڕۆ پلاستیکیەکانەوە هاتۆتە ئاراوە. لە چوارچێوەی توێژینەوەکەدا، توێژەران لێکۆڵینەوەیان لەسەر جەستەی 10,000 ئاژەڵی دەریایی مرداربووەوە لە سەرانسەری جیهاندا کردووە، لەوانەش باڵندەی دەریایی، کیسەڵی دەریایی و شیردەرە ئاوییەکان. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە 45% ی کیسەڵە دەریاییەکان وردیلە پلاستیک لە نێو جەستەیانا هەبووە، لە هەمان کاتا 35% ی باڵندە دەریاییەکان و 12% ی شیردەرە ئاوییەکانیش پلاستیک لە جەستەیانا بەدیکراوە. دوابەدوای لێکۆڵینەوەیەکی ورد و درشت، توێژەرانی پسپۆڕ گەشتوون بەو ئەنجامەی کە لە هەر 20 کیسەڵێکی دەریاییدا یەکێکیان بەهۆی بەرکەوتنی بەردەوامی بە وردیلە پلاستیکییەوە مردار دەبێتەوە، لە هەمان کاتدا لە هەر 60 باڵندەیەکی دەریاییشدا یەکێکیان بەهۆی خورانی پلاستیکەوە لەناو دەچێت و لە هەر 140 شیردەرێکی ئاویشدا یەکێکیان بە هەمان هۆکار مردار دەبێتەوە. جا لیندا توێژەرانی ڕێکخراوەکە جەخت دەکەنەوە لەوەی کە. ئەم چەشنە ئاژەڵە دەریاییانە ئەشێ تەنها بە خواردنی بڕێکی کەم لە پلاستیک گیان لەدەست بەن، بە جۆرێ خواردنی دوانزە گرام وردیلە، بەڵێ تەنها دوانزە گرام وردیلە پلاستیک ئەکرێ ڕاستەوخۆ ببێتە هۆی مرداربوونەوەی هەندێ جۆری ئاژەڵە دەریاییەکان. هەر بۆیە ڕێکخراوەکە داوا لە خەڵکی و لە کۆمپانیا و بەرهەمهێنەرە زەبەلاحەکانی جیهان ئەکا بەکارهێنان و بەرهەمهێنانی کەرەستە پلاستیکان کەم کەنەوە. باش کەواتە لیندا کیسەڵی داماویش لەم بینەیە بەرکەوتووە ئەویش زیانی هەیە ئەوەی تری سەلمێنێکە چەندێ خراپم بابەتە پلاستیکانە. مادە پلاستیکەکان لە هەموو شتێک بۆ هەموو شتێک و بۆ مرۆڤ و بۆ هەموو گیان لەوەران خراپە ئەجا با من پێتان بڵێم لە جیهاندا چۆنە چ کاریگەریەکی خراپی هەیە لەسەر ژینگە و ژیان و هەروەها بۆیەش بە نەفرەتی ڕەش ناسراوە کە لە پشتی منەوە دیارە جا من بە گرافیک پێتان ئەڵێم ئەم پاشماوە پلاستیکیانە چ زیانێکی هەیە ساڵانە چەند تەن ئەخرێتە ژینگەوە. کەواتە گرافیکیش ئامادەیە بۆی با گرافیکەکە ببینن هاوڕێیانم بتوانن بیخەنە سەر شاشەکە. لە جیهاندا ساڵانە 460 ملیۆن تەن پلاستیک بەرهەم دەهێنرێت کە ساڵانە 19 بۆ 23 ملیۆن تەن پاشماوە فڕێ دەدرێتە ناو ژینگەوە. ئینجا با من ئەمە شی بکەمەوە هەندێک وڵات هەیە یاخود زۆر وڵات هەیە وەکو چین کە ڕێژەی بەرهەمهێنانی پلاستیک تیایانە زۆر بەرزە و پلاستیکی زۆر ئەنێرن بۆ ئەو وڵاتانەی کە هەژارنشینن واتە بازرگانی بە پلاستیکەوە ئەکەن کە ئەمەش کاریگەرێکی خراپ دانێت ئەتوانین جێگرەوە بۆ پلاستیک دابنین بە نمونە کاغەز بەکاربهێنین لە بری ئەوەی کە پلاستیک بەکاربهێنین ڕاستە؟ ئەگەر وابێ ئەو وڵاتانەی کە بەرهەمهێنەری ئەم بابەتە زۆر پلات وابزانام چین یەکەمە لە ڕووی ئەوەی کە زۆرترین پلاستیک بەرهەمێنەکاتەوە زیانێکی زۆر گەورەیان لە کۆمەڵگای جیان ناوە بەگشتی. بەڵێ بەڵێ زیانێکی زۆر گەورەیان لە زیانێکی زۆر گەورەیان لە جیهان یاوە بە تایبەتی وڵاتی چین کە باسمان کرد ئینجا ساڵانە زیاتر لە 500 هەزار کەس بەهۆی بەهۆیەوە گیان لەدەست دەدەن بەهۆی بوونی پلاستیکەوە لە ژیانی ڕۆژانەماندا و بۆ بەکارهێنانی پلاستیک ساڵانە 500 هەزار کەس گیان لەدەست دەدەن. جا لیندا تخوا بۆ یەک شت نەکەین با هەر ئامار نەبێ بۆ پرسیارە لە بینەران نەکەین ئەم بابەتی پلاستیکی کە من و تۆ خستومانەتە ڕوو بۆ وەختێ نەین بە بینەران بۆی بەس بیر لەوە کەنەوە کە چەنێ لە چێشتخانە و لە ماڵەکانیان ئەم بابەتە پلاستیکانە هەن هەر بەس بچۆرە مەتبەخەوە بەس بچۆرە چێشتخانەکەتەوە بگەڕێ ڕەنگە زیاد لە سەتی پەنجای بابەتەکانی پلاستیکی بێ. ڕاستان ڕاستەکەی ئینجا با من بچمەوە عەلاگە بێنم شتێکە پێ بڵێم ئێستا ئەمە چیە لیندا؟ ئەم عەلاگە ڕەشەمان هەیە بە ئەم دەبەیە فڕێ بەین. باشە جاوە زۆر زۆر ئەم دیمەنە ئەبینین لاوانەیە ینی با خۆشمان لێ دەرنەکەین خۆشمان یاخود هەیە جامی ئۆتۆمبیلەکە یەکاتەوە فڕی ئەیات ئەم دەبێ کە فڕی ئەیت ئەزای چێنێکی ئەوێت کە تاوەکو لە خاکاشی ئەبێت هەروانە فڕە داولی گەڕی بڵی تاو ڕۆی نا هەرەوە نییە با من پێ بڵێم لە گرافیکەکەی هەمانە ئەگەر هاوکارانم بتوانن بیخەنە سەر شاشەکە. باشە کەواتە لیندا یعنی ئەم ئەنجا با پێ بڵێم یەک دەبەی پلاستیکی ئەگەر فڕی بەتە سەر عەرزەکە ئەوە بە دەوری خۆیان بە شێوەیەکی بازنەی یەک مەتر بە پیتی خاکەکە لە دەست ئەیات. واتە بە بازنەی بە دەوری خۆیان ئەو خاکە بێ پیت و بێ فەڕ ئەبێ؟ ئنجا با پێت بڵێم چەند ساڵی ئەوێت یەک دەبەی ئاو، دەبەیەکی ئاو 450 بۆ 500 ساڵی ئەوێت تاوەکو شی ئەبێتەوە واتە ئەو دەبەیە تاوەکو خاکەکە و لەگەڵ خاکەکەی ئەبێتە یەک 450 بۆ 500 ساڵی ئەوێت ئەو خاکە 450 بۆ 500 ساڵ بە پیتی لە دەست ئەیات و واتە هیچ نەمامێکیشی لەسەر ناڕۆێ حتا ئەو 450 ساڵە بەڕێ نەکا و ئەو پلاستیکە بێگومان بەڵێ بێگومان ئەجا با من پێ بڵێم ئەو علاگە ڕەشەی بەدەستەوەیە کە زەرفێکی نایلۆنە باشە زەرفی نایلۆن دە بۆ هزار ساڵی ئەوێ تاکوشیە بێتەوە تەبەنەوە بە پێی quality و شێوازەکەی ئەگۆڕێ بۆیە ڕقەمەکان لەیەک دوورن ئەجا ئەمە لە ماڵی ئەو بەکار نایە ڕاستە؟ بێگومان بەکارێت. هەموومان بەکاریێنین ئەجا خراپترین شت لە کاتی نانکڕینا بەکاری بێنی چکە نانەکە گەرمە کە ئەیخەیتە ناویەوە کالێک ئەکا بەیەکەوە. بەس لیندا پێم خۆش بوو باسی زەرفت کرد با هەر لایەنی نەرێنی نەبێ. زۆر خۆشحاڵم بەوەی کە بۆ فەترەیەک لە نانەواخانەکان و لە بەشێ لە شوێنەکانی کە بابەتی نان و سەوزە و ئەم بابەتانە ئەفرۆشان ئەو زەرفانەیان کردبوو بە زەرفی کاغەز واتە لە نایلۆن دوور کەوتبوونەوە کە ئەمە زۆر جێی خۆشبەختیە و هیوادارم ئەو شوێنانەی تریش کە بەهەمان شێوە نایلۆن بەکارێن بیکەنەوە بە کاغەز. زۆر باشە ڕاسان ئینجا با وچانێکی کورت وەربگرین میوانەکەمان بێت لێرە پرسیاری لێ بکەین زیانیاری یانی زۆر میوانی زیاتر تایبەتیشمان وەربگرین هەیە؟ بەڵێ. جا چی لەوە باشتر کە لە پسپۆڕێ بپرسین. بەڵێ زۆرترین زانیارەکانتان بۆ خەینە ڕوو. دووبارە سڵاو میوانداری زۆر بەڕێز دکتۆر ساڵح نەجیب ئەکەین پسپۆڕی بواری ژینگە کۆمەڵە پرسیاری زۆر تایبەتمان ئامادەیە و پێمان خۆشە ڕاستەی بکەین تۆ زۆر بەخێربێیت. سوپاستان ئەکەم دەستخۆشیتان لێ ئەکەم دەستخۆشی ئەم بەرنامە نوێتان لێ ئەکەم ئومێد ئەکەم ڕەنگانەوەی کاریگەری هەبێت لەسەر هاوڵاتی بۆی کە بە هەند وەریگرێ و بەشێ لەو کاریگەریە نەرێنانە لەسەر لایەنی تەندروستی کەم کاتەوە. ئومێدەوارین. ئومێدەوارین. سوپاستان ئەکەم. پلاستیک بە گشتی چ زیانێک بە تەندروستی مرۆڤ دەگەیەنێت دکتۆر؟ پلاستیک تەبیعی ئێمە بێ بزانین پلاستیک چییە لە چیەوە سەرچاوەی گرتووە پلاستیک یعنی لە پێکهاتەی نەوتی دروست ئەکرێت لە سا چواری ینی پێکهاتە نەوتەکان ئەکرێ بە مادەی پلاستیک دوایی پلاستیک بە تەنها نییە پلاستیک پلاستیک یعنی لە مادەی پۆلیمەر دروست ئەکرێت و ئەمڕۆ ئێمە دەیان و دەیان پۆلیمەری جیاوازمان هەیە پۆلیمەرەکان لە مۆنۆمێر دروست ئەکرێت بەپێی پێکهاتە فۆرمە کیمیاویەکەی دەیان جۆری پلاستیکی جیاوازمان هەیە. کاک دکتۆر بەڵام ببورە ئەو پۆلیمەر و مۆنۆمەرە کە باست کرد پێکهاتەی سەرەکی واتە پێکهاتەی سەرەکی کیمیاوی بابەتە پلاستیکیەکانن؟ بەڵێ یانی پێکهاتەی سەرەکی پێکهاتە کیمیاویەکانن یانی ئەو پۆلیمەرانە یانی پلاستیکیان لێ دروست ئەکرێت. یاتە هەر یەکێک لەمە و لەوە و لەوە لەوە پێکهاتووە. بەڵێ بەس بە تەنها ئەوە نییە بۆی لە تایبەتمەندێتی مادە پلاستیکیەکان چاکرێ سەدان و هەزارەهان ماددەی کیمیاوی تری تێ ئەکرێ کە پێوترێ additive بۆ چاککردنی خەسڵەتی ماددە پلاستیکیەکان لەوەی نەرمونیانی زیاکە لەوەی بەرگەگر بێ لەوەی بەرگری با بڵێن لە جێگایەک بێ بۆ بەکارهێنانی جۆراوجۆر بەڵێ بەکتریا فطریات لێی نەیە یا دووچاری سووتان نەبێت ینی دەیان و دەیان ینی هەزاران مادەی کیمیاوی تێ ئەکرێت کە پێی وتێ مادەی تێکراوە بۆی لە تایبەتمەندێتێکەی زیاکە و چەندی ماددە پلاستیکیەکە خۆی یعنی کاریگەری لەسەر لایەنی تەندروستی هەیە چونکە هەموو هەموو پۆلیمەرەکان کاریگەری نەرێنیان لەسەر لایەنی تەندروستی نییە هەمویان هەموو مەسەلە پۆلی ئێسیلین های density خۆشە بۆی بزانین کامە high density low density پۆلیپرۆپیلین ئەمانە کە پۆلیمەرن هەمووی کاریگەری نەرێنی نییە بەس ماددە تێکراوەکان تێی ئەکرێت بۆ چاکردنی تایبەتمەندیەکانی ئەوە کاریگەری نەرێنی ئەبێت. دکتۆر ئایا جێگرەوەیەک هەیە بۆ ئەو ماددە پلاستیکیانە؟ بەڵێ. یعنی بە ئامانەتەوە پێتان بڵێم یعنی ئێمە بۆم کات و سەردەمە ئەڵێم نەخێر چوە ئەگەر ئێمە بە دواچوونی ماددە پلاستیکیەکان بکەین کە لە ساڵی 1950 بە شێوەی mass production هاتە کایەوە یانی پێشتر تەقریبەن نیو ملیۆن تەن بوو، لە ساڵی 50 بوو بە دوو ملیۆن تەن، بەڵام ئێستا نزیکەی سەروو 400، 460 ملیۆن تەن بەرهەم ئەهێنرێت ساڵانە. ساڵانە بەڵێ، ئەمەش هۆکارەکەی گەڕێتەوە بۆ چی؟ هۆکارەکەی گەڕێتەوە بۆ زیابوونی دانیشتوان لەسەر ئەم هەسارەیە. و پێویستی. ژمارەی دانیشتوان مەسەلە ئەو کاتەی کە لە ساڵی 50 بووە، ڕەنگە هەموو ژمارەی دانیشتوان لەسەر ئەم هەسارەیەک یانی با بڵێن پێنج شەش ملیارێک بوو ئێستا هەسارەی سەر زەوی نزیکەی هەشت ملیارە وایە. ملیار و 300 ملیۆنی لەسەرە بەڵێ. پێشبینی ئەکرێ بێ بە 9 ملیار بەڵێ. ئایا یعنی چ مادەیەک ئەگەر خەزەف بێ ئەگەر میتاڵ بێ ئەگەر شوشەوات بێ ئەگەر پۆرسلین بێ ئەتوانێت جێگرەوەی ئەم هەموو مادەیە بگرێ لە کاتێکا مادە پلاستیکیەکان کۆمەڵێ تایبەتمەندێتی زۆر جیاوازیان هەیە بەڵێ. ئەتوانرێت بۆ هەموو ئامانجێ دروست کرێ پارەی تێچووی زۆر کەمە. پارەی تێچووی فۆڕمی دروستکردنەکەی ئەکرێت چەندەها مەوادی تێبکرێت کە لەگەڵ ئەو مادانەی تر کە ئاماژەم پێکرد کارێکی ئاستەم نییە و بە داخیشەوە ئەڵێم ینی لە ساڵی هەڵمەتێکی بەقوت هەیە بۆ بەربەستی لە سنووردارکردنی مادە پلاستیکیەکان بە بەڵگەی ئەوەی دوو ساڵ لە دوای یەک با بڵێن ئێمە هەموو ساڵێک ڕۆژی ژینگەی جیهانیمان هەیە لە پێنجی شەشە دروشمێک هەیە هەموو ساڵێ دادێ لە ئەو دروشمەی کە بۆ دوو ساڵی ینی با بڵێن لە دوای یەک نا ساڵێک ناواخن بوو ینی ساڵێک ساڵێک نەبوو ساڵێکتر دروشمەکان Beat Plastic Pollution یعنی داواکار داواکاریە بوو نەتەوە یەکگرتووەکان کە ئێمە سنووردارکردن بکەین بۆ بەرهەمهێنانی ماددە پلاستیکیەکان. یانی هەڵمەتێکی جیهانییە کەوابێت. هەڵمەتێکی جیهانی بەڵێ بەداخەوە و مانگی هەشتی 2025 بەڵێ. لە پێنج بۆ تقریبا لە پێنج بۆ پانزە لە جنێف کۆنفرانسێک کرا بۆ دەرکردنی لە جنێف بە ئامادەبوونی زۆری نوێنەری وڵاتان کۆنفرانسێک کرا بۆ ئەوەی کە مادە پلاستیکیەکان کاریگەریەکانی بە تایبەتی لەسەر aquatic system لەسەر سیستمی ئاوی زۆر گەورە بووە بە مەلاین باڵندەی ئاوی با بڵێن بوونەوەرە ئاویەکان لە ناو چوون بە هۆکاری ئەوەی مادە پلاستیکیەکان چکە نزیکەی ساڵانە سەر و 14 بۆ 15 میلیۆن تەن بەس ئەڕژێتە ناو دەریاکانەوە ئامانجی ئەو کۆنفرانسە ئەوە بوو ئامانجی ئەو کۆنفرانسە ئەوە بوو کە سنووردارکردن بکەن و هەندێ یاسا و ڕێسا دەرکەن بۆ سنووردارکردنی، بەڵام نەیانتوانی بەداخەوە. ئەمە بەڵگەیە بۆی کە یەکەم ئەم بەرهەمە سەرمایەی گەورەی لە پشتە و لوبی گەورەی لە پشتە لە سەرمایە و لوبی گەورەی لەگەڵیشە یعنی هیچ مادەیەک نییە قەرەبووی ئەم مادە پلاستیکیانە بکات یعنی تاوەکو سنووردار کرد. دەست خۆش دکتۆر ئایا ئەو مادە پلاستیکانی لە هەرێمی کوردستانە هەیە ڕەچاوی ستانداردە جیهانیەکانەکەن؟ بەداخەوە بڵێم ئێمە تەبی کۆمەڵی پیشەوەرەکان یعنی مادە پلاستیکیەکان لە ساڵی 1988 بۆی کە هاوڵاتی بە ئاگا بێت ئایا ئەتوانێت هەموو مادە پلاستیکیەکان لەگەڵ مادە خۆراکیەکان بەکاربێنێت لەگەڵ خواردنەوەکان بەکاربێنێت یا تەنها بۆ ئامانجی دیاریکراو هاتن کۆدێکیان دروست کرد لە ڕقم یەک بۆ ڕقم هەشت تاوەکو بە هاوڵاتی بڵێن ئایا ئەتوانی ئەم جۆرە لەگەڵ خواردن و خواردنەوە بەکاربێنیت؟ دوایی ئایا ئەم جۆرە ئەتوانێ recycle بکرێ یا recycle ناکرێت؟ باشە جا دکتۆر هەر لەسەر ئەو بابەتەی جەنابە ببورە پێشم بەڵێ. سلاایدێکمان ئامادەیە و هەروەها ئەو بابەتانی کە لەبەردەست جەنابیشتایە بۆ کە خەڵک باشتر تێبگا ئەو پۆلێنکاری کە باس لێ کرد لە یەک هەتا هەشت ئەتوانی بۆمان باسکی پێم وابێ ئەو دەبەی بەردەم خۆت ئەگەر بە خەڵکی پیشان بی کە لە کوێ ئەنووسرێ پۆلێنکاتا ئەو خۆی تەبی عادەتەن هەموو مادەیەکی پلاستیکی ئەبێ ئەبێ لە بنەکەی سێگۆشەیەکە بێ ئەم سێگۆشەیەکە بێ ئەمە سێگۆشەکەی نازانم بزانە واتە لە ژێریان لە ژێریان سێگۆشەیەک لە ژمارە یەک بۆ ژمارە حەوت دیارێک و هەندێک جار بۆ هەشتیش دەکرێت. باش. ئەوەتا لەسەر شاشەکە لە پشتی من ژمارەیەکەکە هەیە ئەمەیان چیە دکتۆر ئەتوانی بۆمان شیکەیتەوە؟ ژمارە یەک ئەگەر تەنها پۆلی ئەسیلینەکە بێت ئەمە سەلامەتە ئەگەر پۆلی ئەسیلینەکە نوعی با بڵێن مادەیەکێ تێکن additive ێ بۆی نەرمونیانی زیێ بکەن نەخێر لەبار نییە تەندروست نییە. لەمانەیە هەیە ئەو additive ەی ئەو مادەی کە باست کرد؟ لە پەرداخەکان لە پەرداخەکان پەرداخەکان لەم پەرداخانەیە؟ ئەو پەرداخە نا پەرداخە ئەوانەی کە بۆ ئاویەکان ئاویەکان بەڵێ ئەوە ئەوە جۆری یەکەمە. باش ئەو با بچینە ژمارە دوو. terephthalate ە یانی هەندێ مڕەکەباتی terephthalate ی تێکەن ئەمانە تێکگەرن بۆ هۆرمۆنەکانی جەستەی ئینسان بەڵام جۆری دووهەم ئەمە کیسە عەلاگەکان کە بۆ نان و ئەمانە بەکارێنین ئەمە لۆ دەستی پۆلی ئەو ئەو نابێت ڕەنگی تیا بێت نابێت ڕەنگی تیا بەکار نابێت ڕەنگی تیا بێت باشە زۆر باشە نابێت ڕەنگی تیا ڕەنگی تیا بێت ئەمڕۆ خۆم چووم مریشکم کردی سێم کرد مریشک فرۆشەکە لەم نوعانەی داناوە ڕەنگەکەی شینە وتم بیگۆڕە بەکارێ ڕەنگەکەی ڕەنگە مادەیەکی carcinogenic بێ، مادەیەکی شێرپەنجەیی بێ. شێرپەنجەییە بەڵێ. ئێمڕۆ ڕاستە. ئەمڕۆ دوو ڕێکخراوی جیهانی هەیە کە نزیکەی سەدان و سەدان مادەی شێرپەنجەییان دیاری کردووە بۆ بە وشیاری بە بەڵێ. خەڵکەکە. ئەی لەبەرئەوە ئەگەر بۆتان کرا یەکەم چەندی بۆتان کرا یانی یەکەم. پلاستیک بەکارمێنن بۆ ناو تورەکە هەیە ینی کە تێچووێکی زۆری نییە جێگرەوەکەی کەواتە تورەکەی بەڵێ بەڵێ من خۆم خودی خۆم ئێستا لەنا ئۆتۆمبیلەکەمە چوار پێنج تورەکەی خامم پێ دروستم کردووە کە بەکاریەتەوە بڵێ ئەتوانێت چەند جار بەکاری بێنی کاریگەری نەرێنی نییە بۆ ناکەوێت لەسەرێت و ئەکرێ ینی بۆنی مادە پلاستیکەکە نەگرێگەر کارتێکەریش نەبێت لەسەر لایەنی ژیانە کەواتە ینی هاوڵاتی خۆی ئەتوانە لەویا خزمەتی خۆی بکات و ڕۆژێکیش دیاری کراوە ڕۆژی سێ حەوت لە هەموو ساڵێک یعنی تقریبا دوو ساڵە دیاری کراوە ئاڵێ لەو ڕۆژە یعنی با مادەی پلاستیک بەکار نێت بۆی با بڵێن بەشی زۆری ئەم مادە پلاستیکیەکە پاشەڕۆ و recycle ناکرێ کەڵەکە نەبێت نەبێ بە پێکهاتەیەک کە یعنی تر شێواندنی ناوچەکە بشێوێنێ لە ڕووی جەمالێتەوە دوایەوە شیتەڵ بێتەوە کە شیتەڵ بۆ خۆی کاریگەریەکە لێرە لە مادە پلاستیکیەکان هەر جۆرێکیان بێت کە شیتەڵ بۆ لە ماکرۆ پلاستیک ئەوەی قەبارەی لە سەر 25 ئەبێ بە مایکرۆ بە 5 ملیمەترە بەڵام دوای ئەوێ بە نانۆ کە چوو کە بوو بە نانۆ لێرە خەتەرە بێ لێرەوە تێکەڵ بە هەوا ئەبێ تێکەڵ بە ئاوە بێ تێکەڵ بە بەرهەمی ڕووەکە بێ بەڵێ باش باشە باچینە ژمارە سێ ژمارە سێ بزانام چ کاریگەرێکی هەیە و چییە؟ PVC polyvinyl chloride ئەمە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک یعنی حتا لە ئەساسی ماڵە یعنی ئەو لامینات و شتش بەشێکی گەم بەڵێ زۆر جار بیستمان ئەمە لە سا 57 حوتی مادەی کلۆرە. سەتا 57. سا 57 ئینجا یعنی جارێک کە ئەسووتێت گازی HCl دروستەکات گازێ دروستەکە دایۆکسین بەڵێ ئەم گازی چ دایۆکسین کەرەستەیەکن ئەو کۆمەڵی ژمارە سێ؟ PVC polyvinyl chloride پەنجەرە و دەرگا ئەوانەیە؟ ئا پەنجەرە و دەرگا و بۆری ئاوەکانیشی لێ دروستەکە پۆری ئاو کۆنەکانیشی لێ دروستەکە PVC یانی ئەم بابەتانە نین بە گشتی PVC کەواتە. با PVC بچینە ژمارە نە چوار. تۆزێ تۆکمەترە یانی ئەستوورترە PVC بۆ ناو ماڵ بەکاری. ئەمە یانی بە هیچ شێوەیەک لەگەڵ خواردن و خواردنەوە بەکەڵ هەندێک سەتڵ هەیە سەتڵی بچکۆلێ باغەیە ئەوەی قەراکانی خەتخەتیدا ئەوە لەو جۆرەیە. دکتۆر بۆی فرێ پۆلێن کارەکە کەوین ببورە چوارەم چی LDP ئەوە low density polyethylene ە low density polyethylene ش ئەمیش ینی با بڵێن ئەوەنە کاریگەری نییە عینن جۆری دووهەمە ئەم لە چیا هەیە ئەم لە هەندێ ینی با بڵێن ئەکرێ لەم بۆتڵانەی لێ دروست کرێ کرێ لەم بۆتڵانەی دروست لێ بکرێت کە ینی تا حدێ سەلامت بێت نەک ئەمە high density لەگەڵ low density low density recycle ئەکرێتەوە دکتۆرەوە ئەمانە recycle ەکەی بەداخەوە ئەڵێم لە هەموو جیانا من بۆ شاری سلێمانی هەوڵم ما ینی recycle ەکەی زۆر ینی کەمە ینی کەمە چکە تێچوەکەی زۆرە و ئەو جێدوایشی نابێت من پێشنیارم کرد بۆ پارێزگاری سلێمانی خۆشببختانە بە نووسراوێک هەچی مادەیەکی هایدرۆکاربۆنی بێ یا کاربۆنی بێ سەرچاوەکەی تەنانەت لە خواردەمەنیشە لە خواردەمەنیشە ئەکرێ ئێمە بیکەین بە مادەیەک کە ناوی RDF یعنی RDF وەکو سەرچاوەی وزە بەکاربێت لە کارگەی چیمەنتۆکانە. با بچینە ژمارە پێنج PP. ئەویش PP polypropylene ە ئەمیش option ێکی ینی سەلامەتەوە تا خۆم بۆشم هێناون safer option polypropylene لە چیا هەیە کام polypropyl ئەوانە ئەم ئەم پەرداخشتانی ماست و شتی وا کەواتە لەو ژمارە پێنجە نەترسین نا لە ژمارە پێنجەکە نەترسم ئەوەی کە ئەوەی لەسەر نووسرابوو سەلامەتە. ئەوانەی کە ماستی تایە ئەوانەی وەکو وەکو یعنی قاپی ماست ئەمانە ئەمانە ئەمەیە ئەوانە ئەوە ئەوە نا ئەوە ئەکرێ لە مادەیەکی سیلیلۆزی دروست کرێ یعنی مادەیەکی با بڵێن سەلامەت بێ ئەمە تا حدێک یعنی با بڵێن تەندروست ئەکرێ لەگەڵ مەوادی خۆراکی ئەی لەو پلاستیکە لەو PP یش باشترە یعنی تقریبا لەمە باشترە ئەمە جۆرێکی سەلامەتترە بەڵێ زۆر باشە باشە ئەی دکتۆر ئەمە لە هەموو ماڵێکا هەیە ئەمە ئەوە بوو کە پێم ئەمە لە هەموو ماڵێکا هەیە و زۆر جار ماستی تێکرێ و چەرەسی تێکرێ لە جۆری سێهەم ئەوە جۆری سێهەم ئەوە جۆری پۆلی بنایە بە ئەبزانە سی لەسەر نووسراوە بزان ئەما بێ سێ بێت دکتۆر ئەوە بێ سێ بێ ئەوە سێ بێت HDPE HDPE high density polyethylene وایە نووسیوە کەواتە چێتە کە ئەگەر وا بێ یانی لە جۆری لە جۆری سێهەمە high density polyethylene ە لە جۆری سێهەمە ئەگەر ئەگەر لەو نوعە بێت بەس بە ئەمانەتەوە نووسرابێت باش باش ژمارە شەشیش ببینین دکتۆر زین PS ئەوە پۆلیستایرینە باش نییە باش نییە نابێت لەگەڵ خواردن لە چیا هەیە دکتۆر؟ پۆلی ستایرین وەڵی لە کۆمەڵێک زیاتر لە ئەمانێکش با بڵێن مەوادی منەزفاتی تێکەن مبیداتی فاس و ئەمانە ئەوانە پاکەرەوەکان؟ ئەو جۆرانەوە هەندێک پاکەرەوەکان سەروەختێک یانی، سەروەختێ ئەوانە. بۆ ئەمەیە؟ سەر بڵێ سەروەختێ بۆ خواردنەوەی چاوماش بەکارهێنرا بێ بەڵێ. ئێمە ئەومان لە کە با بڵێن لەگەڵ قایم قامێت و محافزەتە کە قەدەغەی کەن ئیتر هینێکە بوو پەرداخێکە بوو بۆ چیان بەکارهێنا بەڵێ. بۆ چاو ئەمانە بەکاریان هێنا نەماوە خۆشبەختانە. تەقریبەن خۆشبەختانە نەماوە بۆ ئامانجە نەماوە. دکتۆر من زۆر هی نەبینم زەرفە پەنگوینەکان دایمە دایکمان بەکاری هێنێت ئەجا ئەیخەنە سەلاجۆ ئەیخەنە مجەمیدەوە و ئەوە- شتیا ئەوە- بەستێت و ئەوە ئەوە ئەمە چۆنە؟ low density polyethylene ە low density polyethylene ە یعنی سەلامەتە ئەگەر ڕەنگار نەبێ ڕەنگار نەبێ ئەگەر ڕەنگدار نەبێ ئەگەر ڕەنگار نەبێ بەڵام تەواو. ئەگەر ڕەنگی تیا بوو بەکاری مێنن ئەی گەر ڕەنگدار بێ ئەو کاتە ئەو وتمان؟ کاتە لەگەڵ هیچ مادەیەکی خۆراکی بەکارمێت چونکە هەموو ئەو ڕەنگانەی کە ئەکرێتە بۆ ڕەنگکردنی مادە پلاستیکیەکان هەمووی مادەی ژەهراویە مادەی با بڵێن ئەگەر بڵێن carcinogenic ە carcinogenic ە. باش دکتۆر یەک پرسیارم لا دروست بوو کەواتە ئێستا بۆی کە بە شێوەیەکی گشتی تێبگەین ئەگەر ئەو ژمارەیە ژمارە چەند بێ باشە و. بەس بەو مەرجەی ئەو سەرچاوەی کە لێی دروست کرابێ لەلایەن حکومەتی هەرێمەوە بەدواچوون هەبێ و بچێ تێست بکرێ بزانین بفعلی ئەو پۆلی ئەسیلێنە ئەو جۆرەیە کە ئەو ڕقەمەی لەسەر دانراوە من نەیەک بێم ڕقەمێکی لەسەر دانێم چەواشەکاری بکەم بۆ هاوڵاتی چەواشەی کەم لەگەڵ خۆر خواردن و خۆراک بە ئاو خواردنەوە بەکاری بێنێ بەس ئەو جۆرە نەبێت چونکە ئەو فرت و فێڵە بە داخەوە ئەڵێم لە لوتکایە هەر کاتێک دڵنیایی هەبوو ئا بەکاری بێنێ یعنی سەلامەتە. کەواتە چەند بوو وتە بە گشتی باشە؟ ئەوەی کە کە باش نییە ڕقم یەک باش نییە. یەک لێی بە دوور بین. یەک سێ باش نییە شەش باش نییە. باش یەک و سێ و دوای شەش. دوای کۆمەڵیش تر هەیە گروپیش تر هەیە تایبەتن. حەوتیش ماوە ڕاستی ئەویش. ئەوانە ئەوانە هەمووی چەندتان پێکرێت لێی بە دوور بن لەگەڵ خواردن و خۆراک بەکاری نێنن. زۆر باش. ئەی دکتۆر ئەو ئاوە بچوکانە کە ڕۆژانە ئەیخۆینەوە ئەوە لە کام جۆرانەیە لەگەڵ ئاوی بەڕادا؟ خۆی ئەگەر ئێمە واقع بین بین ئەوە لە جۆری یەکەمە بۆی زۆر نەرمونیا ئا چەند نەرمونیانی تیا هەیە وایە ئا ئەوە polyethylene terephthalate یانی ئاوێتەکانی terephthalate یانی جۆرە خراپەکەیە؟ ئەوە جۆری خراپە یانی پێویستە ئاخر ئەبێت ئەو کۆدەی کە لەسەری دایانێن لەگەڵ پێکهاتەکە مطابق بێت ئێستا ڕەنگە یەکیان لەسەر دانابێ بەس یەک نەبێت ڕەنگە هێن دویان لەسەر دانابێ بەس دوو نەبێت دوو نەبێت low density polyethylene ڕەنگە دوو نەبێت ڕەنگە ڕقم یەک بێت کە ڕقم یەک بێت باش نییە لەبەر ئەوە من بۆی کە ئینسان لەو گومانە دڵی بڕەوێتەوە بەکاری نێنێ باشترە باشە دکتۆر ئەچمە لای ئەم زەرفی کاغەزانە ئەم زەرفە سپیە و ئەم زەرفە ڕەشە و ئەم کاغەزش بەگشتی ئێمە باسی ئەومان کە وتمان هەتا ئەمە بەکار بێت باشترە. ڕاست. جا پێم خۆشە ڕای جەناب بزانم ئەمانە زۆر کەس هەیە نانی بە گەرمی تێکا خواردنێکی delivery بە گەرمی تێ ئەکرێ پێم خۆشە بزانم کاریگەری ئەمانە چی ئەگەر شتێکی گەرمی تێکرێ و چۆن کاریگەری لەگەڵ خواردنەکەیا دروست ئەکات. بەڵێ ئەمە هەردووکی ڕەنگی تێکراوە ئەمە هەردووکی ڕەنگی تێکراوە ئەمانە یانی بە ئەمانەتەوە پێت بڵێم یەکەم ئەگەر خۆی نوعەکەشی low density polyethylene بێت بەر ڕەنگەکەی کارتێکەرە لەسەر مادە خۆراکەکەی کە تێیەکەیت ئەمەش بە هەمان شێوە لە نوعە شەفافەکان بێت لە نوعە شەفافەکان بێ ئەگەر بەکار بێت نانیشی تێکا من تەبی ڕاسپاردەی ناکەم نان کاتەوەیەوە چکان نانەکەی یەخەیاتەوە بەسەر یەکات ئەتلیسێتەوە ئەگەر بێت تورەکەیەکی خام هیچ تێچوێکی ینی ئەوە تۆزێ ینی ئەوەی بۆ یەک جار بەکاریە بەس تورەکە خامەکە تۆ توانی ساڵەهای ساڵ خامەکە لەمەش باشترە خامەکە لەوە باشترە و تێچوێکی کەمی هەیە بۆ خەڵقی ئێمە باشە ینی ئەوە نە ینی بابەتەکان لە خۆیان قورس کردووە زەحمت کردووە دوو تورەکەی خام چوار تورەکەی خام هەمووی 2000 دینار ناکە سەرتاسەری ینی چەند ساڵێک بەکاری هێنی بۆ لە خۆی ناوێت با بێت ینی با بڵم کەسێکی کادمی مامۆسای زانکۆم بزانە چەند چەند تورەکەم پێ ناو ئۆتۆمبیلەکەی خۆم زۆر باشە جا باسی خەڵک و بەکارهێنانمان کرد بۆ نەچینە لای هەنێ لێدوانی خەڵک سەبارەت بەم پلاستیکانە کە بەکارهێنانی ڕۆژانیان چۆنە زانین زەرفی نایلۆن باشترە کاغەزەکان بڵێ فەرم با ببینین. سڵاوتان لێبێ. لەگەڵ ئەوەی وەزارەتی تەندروستی ڕێنماییمان ئەکات لە بەکارهێنانی زەرفی کاغەز لەبری زەرفی نایلۆن، بەشێک لە هاوڵاتیان پابەندی ئەم بڕیار و یاخود بڵێین ئەم قەرارە نابن. جا ئێستا ئەمانەوێ بزانین تا چەندێک هاوڵاتیان پابەندن بەم بڕیارەی وەزارەتی تەندروستی یاخود ئەگەر پابەند نین پێوەی هۆکارەکەی چییە؟ لەگەڵمان بن. وەڵایی ئەوەڵ جار. تا ماوەیەکم بینی بەس ئیتر نەم زۆر زۆر کەم ماوە کاغەزەکە هەرچەنە لایەنی تەندروستی لەوانەیە باشتر بێ بەڵام لەبەرئەوەی نایلۆنەکە هەرزانە و زۆرە خەڵکەکە ئێستا زیاتر هەر بۆ تۆ بە نایلۆن و زەرفی نایلۆن بەکارئەهێنن. بەپێی بڕیارێکی وەزارەتی تەندروستی کە ئەڵێن زەرفی کاغەز باشترێکە لە زەرفی نایلۆن، تۆ پێوایە تا چەندێک هاوڵاتیان پابەندن بەم بڕیارەوە؟ ئەوەی ئەو بڕیارەی دەرچووە بەڕاستی ئاقڵ و تێگەیشتوو بووە. من قەت لەگەڵ پلاستیکا نیم، لە ئەوروپا ژیاوم. نەچوومەتە سۆپەر مارکێتێ شوێنێک کە نایلۆنی تیادە جارێ لاینۆنی ڕەش هەر زۆر خەتەرە زایدەن ئەو کوپانەی کە ئەڵێن سەفەریە چایە سەفەری مایگرێ بەدەستەوە بەدەم ڕێگاوە دوایش فڕێی ئەیا نایخاتە تەنگ ئەوە هەمووی ژەهراویە لەگەڵ ئەوان. باشە تۆ پێ وایە پێویستە چی بکرێت تاوەکو خەڵک پابەند بێت بەم بڕیارانەوە؟ حکومەت مەعمەلێ کارگەیە دانێ بەس بە زەرفی قاقەز من خۆم لە ئەوروپا سەمونم کڕیوە یەکەم جارم با بۆ نمونە نەوەدەکانە کە چووم کڕیم سەمونەکە کێشای تەعەجوبم کرد وتم بایی ئەوەنە مارک سەمونم بەرێ کێشای تەعەجوبم کرد بە کێشان بوو دوای ئەوش یەک زەرفی هێنا باوەڕ بێ دڵم نەیا سەمونەکەم گەرمیش بوو بیکەمە ناو زەرفەکەوە ئەمەنە زەرفەکە جوان بوو ئەمەنە کەوالێتی بوو ئەمەنە تەندروستی بوو. شتێکی زۆر باشە گەر پابەند بن بە و ڕێنمایەوە هەم بۆ تەندروستی و هەم بۆ هەموو شتێک باشە بێت بەڵام من ئەڵێم بە هەمووی بیکا بەوە بیکا بە کاغەزەکە باشترە. ڕای زەرفی قاقەز ئێمە زۆر جار یانی خەڵک لێی ڕازیە شتێکی باشە تۆ سەیرەکەی کولێرە بە گەرمی دەرەچێ ئەکەیتە عەلاگەوە بە گەرمی دەمەکەی دائەخا یان کابرا ئارەقێکی زۆر ئەکا لە ماڵەوە کولێرەکەش هەر تەنانەت ئەخوسێ و بێکەڵکە بێ بەڵام قاقەزەکە وانیە هەم تیا وشکە بێتەوە هەم شتێکی گونجاویشە و خەڵکیش لێی ڕازیە زۆر زۆر تەندروستە زۆر زۆر بێ کێشەیە زۆر زۆر شتێکی گونجاو و باشە. ئێوە وەکو خۆتان چ جۆرێکی بەکارێنن؟ ئێمە ئەم قاقەزانە بەکار ئێنین کە گوڵی شۆسێ لەسەر نووسراوە و پابەندین لەسەر ئەوەی کە وەزاراتی تەندروست بڕیاری ئەوەی داوە ئێمەش لەگەڵیا ئەڕۆین و لە خزمەتیان ئابین. دکتۆر وەکو بینیمان خەڵکەکە زۆر هەست بە بەرپرسیارێتیەکە و هەروەها پشگیری ئەو بڕیارەی وەزارەتی تەندروستیەکە کاڵێ کاغەز لە بری نایلۆن بەکاربێنن تۆ ڕات چی بوو لەسەر ڕای هاوڵاتیان؟ تەبیعی من پشتیوانی ڕایەکەیان ئەکەم کە زەرفی نایلۆن حەتا گەر نوعە سەلامەتەکەش بێت کە نانەکەی تێ ئەکات ئەو نانە هەڵمی پێوە هێشتا کارلێکەکە لەگەڵی دکتۆر؟ کارلێک ناکە بەس با بڵێن لە فۆرمی نانەکە و لە حاڵی نانەکە تێک ئەیات تێک ئەیات ینی بەڵام زەرفە کاغەزەکە کە کاتی هەڵمەکەی لێ دەرچێت کاغەزەکە تەڕەکات نانەکەوری ناکرێتەوە کەواتە ئێمە جیاوازی بینی کیسێکی نایلۆنی سەلامەت لەگەڵ زەرفەکە بەڵام جیاوازیەکە لە چی بوو ئێمە پێش چەند ساڵێ محاولەمان کرد لە ڕێی قایمقامیەتەوە جێبەجێکەین یەک نانی کەم ئەکرد نانێکی کەم ئەکرد ئەگەر لە زەرفی کاغەزە وەرەگرتا نانێکی کەم ئەکرد هاوڵاتیەک گوت من یانی لەبەرەوەی باری دەرامەتم لەبار نییە بەو ئەندازەیە نییە نانێ بۆ من زۆرە لەبەرەوە با لە نایلۆنەکە بێ بەڵام لە ئەوروپا با بڵێن ڕێگەیەکی ڕێگەچارەیەکی گونجاوتر با بڵێن ئەمڕۆ خراوەتە ئاراوە یانی من خۆم لەوێم ئەچمە ئەوێ یانی هەموو زەرفێکی هەموو مادەیەکی پلاستیکی لێت تەنانەت لە سوپەر مارکتەکان کاتێک ئەداتێت لێت ئەپرسێت ئەڵێ کیست پێ یا پێ نییە ئەگەر ئەڵێ پێم نییە ئەڵێ کیسێک بەرامبەر ئەوە بەپێی حەجمی کیسەکە 50 سنت تا یورۆیەکە لێسەنێ بەڵێ لە وڵاتانی ئەوروپا کە ئەمە لێسەنێ ئیتر ئەم هاوڵاتیە ناچارەکە ئەم کیسە پارێزراو کات یعنی من خۆمان کە لە دەرۆین ئەم کیسانە هەڵەگرین لەگەڵ خۆمانەگە بچین بۆ شت کڕین لەو شتانەی کە شتی خۆراکی نییە ئەیبن لەگەڵ خۆمان هاتا تێکن بۆ جاریش کە ینی 50 سنت نین بە کیسێک و فڕێیین ئێمە ڕێبازێکی دوای بۆ وانەی کە بۆ خواردن و خواردنەوەش بەکارێت ئەوەش ئەگەر ئاوێک ینی بوتڵێ ئاو بە یورۆیەک بێت تقریبا سی سنتی سی سنتینی بوتڵەکەیە ئیتر هاوڵاتی ناچارە کە ئەمە فڕێ نەیا بیکا بە بار لەسەر ژینگە و با بڵێین کارەساتی پێ بژێنێ ژینگەی ئاوی پێ تێکگە چونکە ئەمە چڕیەکەیان زۆر کەمە هەمووی لەگەڵ ئاوا ئەڕوات و ڕێچکە ئەگرێ بەرەو دەریا و ئۆقیانوسەکان ئەمڕۆ کاریگەری گەورەی مادی پلاستیکی لەسەر aquatic system ە. بەڵێ. زۆر باشە دکتۆر دکتۆر ئێمەی خانمان زۆر مادە پاکەرەوەکان بەکارهێنین ئینجا تایبەت ئەو ملخوارەکە هەیە بۆ بەناوبانگە ناو خەڵکە بۆنیشی زۆر تیژە ئەمەوێ بزانم کاریگەری بۆن و بەکارهێنان یان بەرکەوتنی بە پێست بە گشتی مادە پاکەرەوەکان چییە لەسەر مرۆڤ؟ بەداخەوە ئەڵێم مادە پاکەرەوەکان یانی پێکاتەی ئەسیدی تایە ترشی تایە دەکرێت ترشەکەش کلۆری بێت و کرێ مادەی کلۆریشی تیا بێت ئەم دوو پێکهاتەیە یانی با بڵێن بۆ کارتێکردن تا کلسی پێلابێ هەتا بەکتریا و زینەوەری پێ بکوژیت ئەم دوو پێکهاتەیە هەردووشی ترشەکە بۆ لابردنی کلس و ملسەکەیە کلۆرەکەش بۆ بە تەعقیم کردنە بەداخەوە ئەڵێم ئەم کەرەسانە هەموو کاتێک کە خانمان ئەیکەن یەکەم بەبێ دەستکێشی لە دەسا بێ دوای کەمامەی بەستبێت و لە جێگایەک بیکا پەنجەرە و دەرگا کرابێتەوە ئەجنا ماددەی کلۆر کە جۆری سێیەم PVC یە زۆر کارتێکەرە لەسەر لایەنی ژیانی جارێ وەکو ئاماژەم پێکرد ئەم جۆرانەی کە یانی با بڵێن کلۆری تایە ینی غازی ژەهراوی دەرەکات غازی کوشندەی ژەهراوی بە ئەندازەی زۆر کەم و کاتێکیش ئەم کلۆرە دەرئەچێت لەم مادەیە تەتایورەکات ئەڕوات ئەچێتە ناو هەواکەوە ئەو مرۆڤە هەڵی ئەمژێ و چەندەها کاریگەریی نەرێنی لەسەر لایەنی تەندروستی بەکار ئێمە خۆمان با پرسیاری لە خۆمانەکەین کلۆر بەکارێنین بۆ پاکشکردنەوە بۆ تەقیم بۆ کوشتنی بەکتریا و با بڵێن فطریات و ئەو زیندەوەرە وردانەی کە لە ئاوەکانە هەیە ئێ باشە کەیەت کە چوو بوو بە بخار لە ناو هەواکەت پڕە بێت و کەسی ناسیاو هەبووە بۆ من کە ئەم کارەی کردووە لە شوێنێکی داخراوە دوای ینی ماوەی کورتخایەن هەڵیم ژیوە تووشی نەخۆشی بووە تووشی تەنگە نەفەسی بووە لەبەرەوە ئەمە ینی باڵێن تێبینیم لە بۆ خانمانە کە ئەم وریایە بکەن بەدیلی ئەمە دکتۆر من زۆر جار لیمۆنزی بەکارێنم یان ئاو خوێ ئەتوانی بۆ پاکردنەوە بەکاری بێنین؟ لیمۆزی تەبیعی خۆی کلس هەر ترشێک بێ گەر ئۆرگانی بێ یا ئین ئۆرگانیک بێ نا ئۆرگانی بێ یا ئۆرگانی بێ ترشی ئۆرگانی لاوازترە کاریگەریەکەی کەمترە هەتا بۆ سەلامەتیش باشترە مەسەلە ترشی سرکەیە یعنی هەر خەلێک کە دروست کرابێت لە بەرهەمە میوەکان ئەوە ینی سەلامەتی زیاترە لە ترشێک کە ترشی با بڵێن ئەی سرکە سرکە خراپ نییە ئەویش بۆنی سرکە زۆرە. ئەوە خۆی سرکە ترشێکی ئۆرگانیە ترشێکی بۆنێکی ئۆرگانیە. ئایا سروشتیە. خراپ نییە ئەسیدیک بۆنەکەشی؟ ئەسید بۆنەکەشی نە ئێمە سرکە خۆینەوە ئەخۆین وایە خۆمانەی خۆینەوە ئەی خۆینەوە ئەوە سوودیشی هەیە و هەندێ ینی سوودیشی هەیە سرکەکە ینی باشترە بەڵام لیمۆزیەکە ئەوە tartaric acid ە tartaric acid مادەیەکی ژەهراویە حتا تەنانەت من کە ئەو کەسانی کە حەزیان لە ماسی و ماسی بەترش ئەڵێم بە کەسەکەی کە ماسیت بۆ برژێنێ مەیەڵە لیمۆتزی پێوە بکات لیمۆزی چکە کارتێکردنی گەورەی لەسەر لایەنی تەندروستی تێ با سرکەی پێوە بکات با با بڵێن خەلێکی سروشتی پێوە بکات یان ترشێکی سروشتی پێوە بکات هەن ڕبە هەناری پێوە بکات بەس لیمۆتزی پێوە نەکات باشە دکتۆر با هەر لەسەر بۆنەکە بمێنینەوە لە بازاڕ لێدوانم وەرگرتووە لە بۆنفرۆشێکی شاری سلێمانی سەبارەت بەمەی کە ئەم بۆنانە چۆن کاریگەری هەبووە، پێم خۆشە گوێت لێ بێ و دوایی ڕای بەڕێزیشت بزانین لەسەری. فەرموو. تەبعەن بەپێی هەردوو هەردوو جۆرەکە خواستی لەسەرە بەڵام ئیتر بەپێی ئەوەی کە عەترە گیراوەکان و زەیتەکان هەرزانترە و خواستی زیاترە جا لەگەڵ ئەوەشا توانای مانەوە بڵاوبوونیان باشترە وەکو وتم نرخیشی گونجاوترە هەموو کەسە توانای ئەوەی هەیە بیکڕێ بۆیە لای ئێمە زیاتر عەتری زەیتی خواستی لەسەرە. ئێوە وەکو بۆنفرۆش چەندێک گرنگە بزانن ئەو بابەت و مەوادانەی کە لەناو ئەم بۆنانەیا هەن چین؟ تەبعەن مەوادەکان وەکو هەموو عەترێکی تر هەموو ئەو عەترە بڕاندەکان مەوادی ئەوەلین مەوادە ئەوەلیەکان ئیتر هەنێکیان بۆ نمونە مەوادی شیمیان و هەندێکیشیان مەوادی سروشتین بۆ نمونە عەترە فێنکەکان بۆ نمونە لیمۆیە بۆ نمونە نەعنایە بۆ نمونە میوە میوەهاتەکان بە گشتیە ئیتر بۆنە هاوینەکان بۆنە زستانەکانیش تر بۆ نمونە عودە عەمبەرە تۆباکۆیە ڤانێلایە ئەکەوێتەوە سەر جۆری پێکهاتەکان. باشە هەبووە لێرە خەڵک یان خۆتان بپرسن ئایا کەسێ هەستیاری هەبێ بە جۆرێکی بۆن پێستی پێی نەکەوێت پێی سوور ببێتەوە پێی بخورێ شتی وا هەبووە یا خۆتان ڕێنمایی کەستان کردووە بۆ بابەتە؟ تەبعەن بەڵێ زۆربەی بۆنە سناعیەکان ئەوانەی کە زۆر سناعین و نرخیان زۆر کەمە بە گشتی خەڵک حەساسیەتی پێی هەیە بەڵام ئەوانەی ئێمە تەبعەن لە سناعی چوونەتە دەرەوە باشترن لەوانە ئەوەش ئەگەری هەیە لە سایەکی خەڵک هەر بڵێن حەساسیەتی بە جۆری عەترەکە هەبێ یاخود بە پێکهاتێکی ناو عەترەکە هەبێ یعنی مەرج نییە جاری وایە بۆ نمونە عەترەکە original یش یعنی من هەر خۆم حەساسیەتم بە بۆنێکی original ە بۆ نرخەکەی بای 600 دلاریش بووە. پێستم پێی سوور بۆتەوە ئەکەوێتە سەر پێکهاتەی ناو عەترەکە ئەشێت پێکهاتەیەک هەبێت لە ناو عەترەکەی ئەو کەسە پێی ئیزعاج بێت و پێی حەساسیەتی بۆ دروست کا ئەگینا بە عام نییە بڵێی مەسەلەن هەموو کەسێک حەساسیەتی پێی هەبێت ئەتوانم بڵێم لە سایەکی خەڵکە. جۆرە جیاوازەکانی کحول لای ئێوە کە بەردەستن چین؟ تەبعەن لە ئێستا ئێمە دوو جۆر ئیسانۆڵ بەکارێنین ئیسانۆڵێکمان هەیە چەند ساڵێکە هەر بەکارێنین و زۆر زۆر باشە تەبعەن خاوێنە تیژ نییە بۆ سەر پێست و ڕێژەی چرێکەشی چڕیەکە کە وەکو وتم پێست عەزێت نەیات لە ئێستا بڕاندێکی تریشمان هەیە تێستی لەسەرەکەین بزانین ئەویش ئەویش زۆر زۆر بچاکە بەڵام وەکو گشتی هەمووی ڕێگە ڕێگە پێدراو بۆ بەکارهێنان زۆربەی بڕاندەکانیش ئەو عەترە ئەو ئیسانۆڵە بەکارێنن. باشە ئینجا دکتۆر چیت دکتۆر هەیە؟ ببورە ڕاستان نانا فەرموو بولای چیت هەیە لەسەر ئەم بابەتی بۆنە؟ بە شێوەیەکی گشتی من خۆم بە هیچ شێوەیەک خوازیار نیم و لە ژیانمە هیچ جۆرە بۆنێ بەکاربێنم ئەگەر سروشتی بێ ئەگەر پێکهێنراو بێت جا ئەگەر سروشتی بێ ئەگەر پێکهێنراو بێ بەشێکی زۆری لەو پێکهاتەیە مەوادی ئارۆماتیە بەڵێ مەوادی ئارۆماتی حەلەقیە لە مەوادی ئارۆماتی بە شێوەیەکی گشتی هۆکارە بۆ نەخۆشی کوشندە لە مرۆڤا. چییە ئەم ئارۆماتییە دکتۆر مەڕۆ یانی ناسر؟ مڕەکەبەیەکی حەلەقییە و ئەکرێت چەند مەجموعەیەکیشی پێوە بێت چەند یانی ئەو مڕەکەبە حەلەقییە ژمارەکەیان زۆر بێ و مڕەکەباتی پێ بێ ئەو کاتە هاوتای وەکو مڕەکەباتی بەنزینی لێ بەڵێ. وەکو بەنزینی لێ یانی بەنزین یا مڕەکەباتی نەفسا چەند کاریگەری لەسەر لایەنی یانی پێکهاتەی عەتر و بەنزین لە یەکەوە نزیکن ئا کەواتە. وەڵا چوونیەکن یانی چونکە هەمان یانی پێکهاتەی کیمیاویان ئەبێت یعنی مرەکەباتی ئارۆماتیان تیاێ مرەکەباتی ئارۆماتیش لەوانەیە کە بشێوەیەکی گشتی ینی با بڵێن خزمەتی تەندروستی ناکە باش نییە ینی ئێمە لە بە زمانی زانستی هەر مادەیەک ئەگەر خۆی بوونی بە سروشتی نەبێت ینی کیمیاویەن پێکهێنرابێ ئەمە پێڵێن xenobiotic xenobiotic و لە ناو بەڕێزتان الحمدلله شارەزان ئێمەی مرۆڤ لە تریلیۆنەها خانە پێکهاتوین بەڵێ لەم خانانە یعنی ڕۆژانە بە دەیان هەزار تەفاعلی بایۆکیمیستیە بێت ڕاست ئەم کارلێکی بۆ ینی با بڵێم reactant هەیە کارلێکردوەکان هەیە لەگەڵ بەرهەم هاتوو هەیە ئەگەر هات ئەو کارلێکردوانە نامۆ بن با بڵێن فەسلەجەی ئەو خانەیە یا بە جۆری و پێکهاتانە ئەبینی کۆمەڵێ دەرچە دەرئەچێت ڕەنگە با بڵێن مۆدی خانەکە تێکات ئەو جینانەی کە کۆنتترۆلی خانەکە ئەکات تێکات چونکە ئەمە نزیکەی 30هزار جینیشمان هەیە کە ئەکرێ بیشی گۆڕێ بۆ شێرپەنجەیی بەڵێ بەڵێ ئەکرێ بیگۆڕێ وا لەو خانەیە بێتەوە کۆنتترۆل لە دەستدا بۆ دابش بوون حالێک زانی تومەرێکی بۆ لە جێگایەک بۆ دروستەکات کەواتە چەندمان پێ ئەکرێت با مادەی ناسروشتی تێکەڵ بە جەستەمان نەکەین چونکە ئەو بۆنە کە یکەیت بە ئێرەتە یعنی تەنها لەسەر پێستەکەت دکتۆر نامێنێت. چۆن بزانین سروشتیە ئایا شتێک لەسەر شوشەکەی نوسراوە بۆ ئەوەی بینەران بزانن و ئێمەش بزانین؟ بە ئامانەتەوە بڵێم بۆ ئەم کات و سەردەمە هەموو تەقلیدێک ئەکرێت هەموو تەقلیدێک کرێت و دەگمەنیشە ئەو پێکاتە یعنی ئەگەر بێت دەگمەنیشە ئەو بۆنانەی کە سروشتین ینی چکە شوشەی ئەچێتە 200 300 یورۆ یا دۆلار ینی کەسی ئێمەش مەگەر اللهم زۆر توانادار بێت بتوانێت بیر لە شتێکی وا بکاتەوە وەکی تر ئەکرێ میکسی کەن کە میکست کرد ینی تۆزێ لە کاریگەری با بڵێن پێگاتە ناسروشتەکان تۆ کەمەکەیتەوە بەس هەر کاریگەری خۆی ئەبێت بڕۆ ئینسان چەنی پێگرێ خۆی پارێزراو کات ینی احتفاظ بە بۆنی خۆی بکات ینی بۆنی خۆی و خانەکانی جستەی پارێزاو کات لەوەی پێکهاتەی کیمیاوی نامۆ بە خانەکان تێکەڵ بە با بڵێن ڕێچکەی کارلێکەکان بکە بەڵێ نێڵیت پێکاتی نامۆ مەسەلە توخمە قورسەکان توخمە قورسەکان تێکەڵ بە جەستەمانە بێ هەموو جەستەمانە شوێن ئۆرگانەکانە شوێن ڕاست function ی خانەکانە شێوێنن ئەبێ ئێمە ینی خانەکانمان کارە فەسلەجیەکانمان کارلێکە بایۆکیمیستیەکانمان پارێزا بکەن نێڵن مادەی کیمیاوی نامۆی زۆر لە دەرەوە بۆ بێت ئیتر لە ڕێگەی خۆراکەوە بێ لە ڕێی بۆنەوە بێ لە ڕێی بەرکەوتەوە بێ لە ڕێی بەکارهێنانەوە بێ ئێمە ڕێکخراومان هەیە تایبەتە بۆوە باشە تۆ زۆر تۆ باشە. چۆن خۆت پارێزاو ئەکەیت کەواتە بە گشتی نەیەڵین تەنی نامۆ تێکەڵ بە جەستەمان بێ باشە دکتۆر ئێمە بڕگەیەکمان هەیە تایبەتمان کردەوە بڕگەی AI واتە ژیری دەستکرد بڕگەی AI وەک جەنابتان ئاگادارن ئێستا وای لێ هاتووە خەڵکانێکی زۆر پشتی پێبەسن و زۆر جار بە دوای وەڵامە گەڕێن ڕەنگە. کێشەیە دروست بێ لە وەڵامەکەیە ڕەنگە زۆر جار وەڵامەکەی زۆر بە دەقیقی نایە واتە زۆر بە دیاریکراوی نەیاتەوە و جا ئێمەش ڕۆژانە ئەو پرسیارە باوانەی کە ئەکرێ لە خەڵک کە ببوورە ژیری دەستکرد لە بڵین خەڵک لە ژیری دەستکرد یەکا و جوابەکە وەرەگرێتەوە چینەی هێینە سەر شاشە و هەم بۆ جەنابیشت پرسیارەکەمان ئەڵێ ئایا بەکارهێنانەوەی کەرەستە پلاستیکیەکان بۆ هەڵگرتنی خۆراک ئاسایی و سەلامەتە؟ کەواتە بەگشتی ئەم ماستەی کە من نەیهێشتایە بیخۆم و هەتا ئەو تەختەی کە برۆکلەکەی لەسەر جنی و ئەوانی کە لەبەردەست جەنابتە ئەمانە بەگشتی سەلامەتن بۆی کەشتیان تیا خەزنکەین و تایە بەکاربێنین؟ یەکەم ینی کاتێک تۆ ئەتوانی بە دەرچەیەکی تەندروست دەرچی ئەبێ بزانی پێکاتی ئەوە چ جارێەوە ڕەنگی ڕەشە من بە هیچ شێوەیەک ینی تەیی دیوەت ناکەم لەگەڵ هیچ پێکاتەیەک بەکاری بێنی دووهامیش ئەبێ بزانم کۆدەکەی بە تەندروستی لەسەر نووسراوە ئەگەر گومانم هەبوو لە کۆدەکەی نووسراوە مەسەر کۆدێکی پیاوی ینی لە نوع سەلامەتەکان بوو من باوەڕم نییە ئەو کۆدە ئەو کۆدە ڕاستیە بێ لەبەرەوە بەکاری نێنمەوە باشترە خۆم پارێزاو کەم لەوەی کە خۆم خەمە گومانە و دوایەوە چەواشە بم با بڵێن ژیری دەستکرد بەڕاستی ئەگەر ژیرانە پرسیارەکەی بێتێ زۆر ژیرانە جواب تایەتەوە ئەکەوێتە سەر ئەو کەسەت کە چەند لێهاتووە لە داڕشتەی پرسیارەکە بۆی کە ئەو بە جوانی تێبگا و بە جوانی وەڵام بباتەوە ئەگەر بێت وەک وەی کە لە منت کرد لەو ژیری دەستکردش بکەیت بەڵێ. باوەڕم وایە کە هەمان وەڵامی من تایەتەوە. هەمان وەڵامەکات. دەست خۆش بێ دکتۆر بەخێر بێی سپاستان خۆشحاڵ ئەکەم. بووین زۆر زانیارەکانت خۆشحاڵ بووین. زۆر زۆر گرنگ بوون لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێ خواتان لەگەڵ.